زۆر زۆر دەچاکی نێوەکەم خوا لێ دەکا دەخوا دەبین نێوەکەم. پیرەژنە و میرەژنە پورە گوڵ گیانی. حاڵت چۆنە؟ وەڵڵا چاکم نام ناسیەوە؟ کوڕە بە دێ کێ دەرهات دە لە بەسەستێنە جیران نەبووین ڕەبی ماڵت ئاه دەرێ ڕستێ جیران بوو های جا من کوا بەسەستێنم بە بیر دێ دێ خۆ چەند ساڵە چوویرێ و دێ دەهاتان قەدێ ناکان ئەدێ لێ بە جارێکێ نەهاتووی جا سێمانی لە بۆ نەهێناوە شەروێتێ سێمانی نەهێناوە ها ڕێ وەڵا سێمانی عەمەدۆکی خۆگە دەگەڵ خۆی هێنابا والله لە بۆ وەنە بۆ فرە خزماتی بێ سەران ڕوحم سەر بوو. دنیا خزم دەر و بێ ڕوحم. جیرانان و دنیا خزمان دەگەڕێ و ونیا بەری والله. خزم بێ ڕوحم بوو. بەخێری ونە بۆ؟ سەرچاوی من. کورە گوڵ من. ئەوە کەنگی هاتووی لەگەڵ سێمانی هاتی تێت ناگەم دەڵێم لەگەڵ سێمانی هاتووی نا والله دەگەڵ کوڕ خۆ هاتووم لەگەڵ کێ هاتووی دێ دەگەڵ ئازادی ئازاد؟ دەگەڵ حوسمانی لەگەڵ عوسمانی ئازاد بە تەرێ هات تخوا بەڕاستە ئارێ ئازاد. والله. ئەدەوە ئەوە چۆنە چۆنە خزماتی وا ئیوا پتەوە دەگەڵ کاک ئەجا دەگەڵ فەقێ ئا؟ جامە هەر خزمی دەگەڵ فەقێ وا خۆی دەوڕ و بەڕاستە. دوێنێ نین چۆنە پێ توای چۆنە دەوڕ و فەقێت دوێنێ؟ پێ- فەقێت پێ چۆنە فەقێ ئا. وەڵا برای گەورەیە بەخوای کوڕی چاکە خۆشەویستی منە جا ماڵ و منداڵی دەرەجە هەرتک یەک چاوی دەمنا ئارێ وەڵا چاوی ئارێ. دەمیشە وە ئارێ. چاوی دەچوە والله فەقێ هەرتک چاوی منە پێت ناخۆشە مادام وا پێت ناخۆشە نا بەخوای چ زوانە؟ ئەتوش کوڕی بنی خۆ ئەتو خەڵک نی نەوەڵڵا والله لێستا مێڵە ماڵەکە بسووتێت بە گوناحە ڕاست دەکا با نەسووتێ سەر و ئەرێ نەخۆێ والله نادەم. هەموو خەسار کرد هەمووی خەسار کرد هەمووی ئەرێ خەسار والله کرد ئەرێ و ئادەکە گەنمە گەورەیە یا گەنمە وردەیەوە جا خۆ تێناگەم دەڵێم گەنمەکە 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 گەنمێ نی ئاردی حکومەتە هەموو هەر ئاردی تخوا حکومەتە کوا بەڕاستە. بەناشکوری نالم گەنم لێ ئەدێ دەکرێ چۆنە هەڵاتوە هەویرەکە گەنم لە کوێ نەوەڵا چاک ئەڵڵا هات ئەوە کێ شێلاوە ئەی خوشکێ تخوا بەراستە ئادێ باشە وەک شێ ئەی خوشکێ شێلاوە شێ کێیەوە ڕازتار دەی دەی دە ئەدێ وەڵا بمشتڕەوە بمشتڕەوە ماکۆ بمشتڕەوە. پاڵ پێ دەکەم ئەرێ بەخوای ڕاستەکەی دەبەردا خۆ مرمەرێ وەڵا هێلکەوتێ کردوونە ئەستی چاو چاو ئاگات لە دەستت بێ چاوی دەستی بلۆقی کردوون وەڵاهی چاوت لێیە کورە قەدێ ناکا ناخۆگە زەریفیش نەبن دەبێتێ دەیخۆن ئەرێ وەڵا زۆر و کردوونە تخوا بەراستە پورە گوڵ بڵێ ڕەشکەت تێکردووە تێت ناگەم بەخوا کوڕە دەڵێم ڕەشکەت تێکردووە ئاڕشکا دەگەڵا ئەی، ئەو بۆ نای بدمە دختەری وانێکیا دەگەڵە چی پێ سۆدەی دەگەڵە هەموو شتی جا دەگەڵە سێودای خۆ دەڵێن لە بۆ مەعیدەی خراپە؟ خراپە لە بۆ مەعیدەی خراپە گوێ بەدێمە سۆدەم تێ بۆ نەکردووە دەی محیدە ئەدێ تێت من نا چوونە بیر چۆتەوە ئەمن ئا، حاجی مریم خوا حاجی مردم تخوا سونی وەڵا چاکم سەلامەت بچۆ. لەمێژە سوێ عەزێ وەڵا بساڵ خوا بەڕاتە خوای گەورە لێ قبوڵ کردی. سەلامەت. عاجی ژن بەڵێ ئەوە چەندە بێ هاتووە لە حەجێ چەند دەبێ ئای زومزومێ تێ نابوو ئاری دێ وەڵا لە بۆ دوقم لە بۆ من نێ وەڵا جاگە دێ ماڵەوە هەمە تخوا لە شەربێتی ناڵە لە شەربێتی نیم دێ لە کوێنێ سا؟ قەڵازی تخوا لە قەڵازێ ئەرێ وەڵا. دوحات لە بۆ قەڵازێیان کردووە ئەرێ لە بۆ وەڵا لە بۆ هەمان هەموو کەسم لە بۆ کردووە مسلمانان. خسار دوحات کردبا گوتباتەوەی کوڕی لە خارجە بانە سووتێن گوتباتەوەی کوڕی لە خارج حیقامەی دێنێ بە داک و بابانی شاد کردیوە وەڵا زان. وەنە بۆ پورە گوڵ لە بۆ هەموو الله کەسەکەی بێت. دوحات. الحمدلله ئینشاڵڵا تێ دەبێ ناگەم. ئەرێ چۆنە تەوافەت خۆشە ئەرێ وەڵا جا هەیە لە هەیە لە حەمڕێ خۆشتر والله باوکم ئەگەر خوا بە نسیبت کا بەس لەوێ بی والله باوکم خزمەت دەگەڵ بوون بری کوڕ خۆم دەگەڵ بوو وا بەراتە نیوی چی بۆ کوڕەکەی ئاران ئارام ئارام ئاران ئاران ئا. ژنت لە بۆ هێناوە ئارێ وەڵا وا ژنیشی چەند کوڕۆکەی هەست وەڵا تازەی نوکەرەکی تو پەیدا بووە ئایا ڕۆ کوردم لە کوڕە داهوا کوڕی وا پەیدا دەبنەوە وەکو ئارانی والله کوڕێکی دەرەجە هێک ئەدێوانەیەکە دەگەڵە کێ هاتووی ها؟ کوڕە گوڵە توێ ناوتە نا وەڵا کاک فەقێی هینای وا بەڕاستە ئەرێ وەڵا. ئێ ئەوە چۆنە خزمەتی کردووە وەڵا جا دەگەڵ کاک فەقێی ئەوە جەنابیش و مەڕدارن نە وەڵا مە مەڕدار نی ئێ کار بکەم پیرەژنانە بەخوای خۆشم دەوێی والله وەک داخۆم چای. خۆش دەوێی ڕەحمەت والله دای بابان داخۆ بێ. واللهی وەتی پیر و پیرێژەش هەتوو نەماوە کوڕی دنیا گەورەی. خۆش نەماوە خۆ دنیا بەوە خۆشە واللهی ناڵە بەی قەدیم بەخوای بەخوای بێژە دە قەدیم خۆشە ئەرێ والله. والله ئەوە تا پیاوی دەپیر ژنی دەپیر نەماون واللهی بەرەکەتیش نەماوە پورە گوڵ بخوا.